بەبێ زانین هیچ وەکارێکی ڕاستەقینە نرخی بنزین لە بنزینخانەکانی هەرێمی کوردستان گرانتر بووە. لە پارێزگای هەڵەبجەش 2 ڕۆژە لیترێک بنزینی نۆرماڵ لە 100 دینارەوە بۆ 950 دینار و محەسەن لە 1050 بۆ 1150 دینار بەرز بوونەتەوە. وەڵاهی هۆکارەکەی نادیارە. ئێستا هەنێ خەڵک وا بیرەکاتەوە گرانیەکەی لە دەست ئێمە ئێمەوە قازانە ئێمە خیر لەوا بینە خەڵک زیاد هەزانتر بێ و خەڵک زیاتر ڕوو لە ئێمەکە، بەڵام هۆکاری گرانبوونەکەی نازانین بەڕاستی لا ئێمەش ناڕەحەتە چونکە تا گران بێ ئێمەش مشتریمان کەمتر بووە لە چاوەی کە هەرزان بێ، ئێمە خێر لەوەکەن کە خەڵک زیاتر ڕۆمانتێکە. شۆفێران دەڵێن ئەمەش دیسان بارگرانێکی دیکەیە بەسەر وڵاتیانەوە بەبێ چارەسەرکردنی قەیرانەکانی پێشوو کێشە و گرفت و قەیرانی دیکە دەخرێتە سەرشانی خەڵک. قۆڵبوونەوەی قەیرانەکان لەم هەرێمی کوردستانە ڕۆژ بێ ڕۆژ زیاترە بێ. ئێستا قەیرانێکی تریان خستۆتە ناو ئەم هەرێمە، ئەوش قەیرانی گرانبوونی سوتەمەنی و بنزین بە تایبەتی کە بارگرانێکی زۆری دروست کردووە لەسەر شۆفێران و هاوڵاتیان بە تایبەتی هەر ڕۆژە و قەیرانێک دروستە بێ، ڕۆژە قەیرانی کارەبا، ڕۆژە قەیرانی ئەو، ڕۆژە قەیرانی بنزینی تازە بە تازەم قەیرانێش دروست کراوە. هیوادارین لانە پەیوەندیدارەکان هەم لە کار بەدەستان لە ئەوانەی دەستیانە ڕابێنە سەر خەت چونکە بارگرانێکی زۆری دروست کردووە لەسەر هاوڵاتی. هەموو گرانبوونێک چێ بنزین بە چ شتومەکی تریش بێ هەموو کاریگەریە بێ لەسەر ژیانی ڕۆژانەی خەڵک. ئێستا بۆ نمونە پێشتر چەندێک بووە، ئێستا چەندێکی چووەتە سەر ئەبێتەوە ئەوەی کە هەم لە نرخی گواستنەوەش دیارە ئەگەر هێڵەکانی گواستنەوەش دیارە ئەگەر گیان لەم هەواڵە بێ دیارە هەر لە ئێسەوە ئەوانش لە بیرێوان کە بێن بەرزکردنەوەی نرخی گواستنەوە بکەن. بۆ نمونە ریزە بە دەرەوەڵە هەر بەرزبوونەوەیەک ڕوودا بینی کاریگەری لەسەر نرخی گیرفانەکان و هەم شتومەکەکان و ینی ژیانی ڕۆژانە هەموو بەسراوەتەوە بە قەیرانەکانە، قەیران لە دوای قەیران. هاوشێوەی چەندین قەیرانی دیکە کە نەوەکاری ڕاستەقینەیان دیارە و نەچارەسەریش دەبن، نرخی بنزینیش بەردەوام ڕوو لە بەرزبوونەوە دەکات بەبێ ئەوەی حکوومەتی هەرێم چارەسەری بکات. بە پێچەوانەوە ئەو 50,000 بەرمیل نەوتەی ڕۆژانە بارەم دەدرێت بۆ پێداویستی ناوخۆ کە دەبێت نەوت و بنزین یێرزانی بۆ خەڵک پێدابین بکرێت بە نرخی بازرگانی دەفرۆشرێتەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.